سڵاو لە بینەرە خۆشەویستەکانی کەناڵ کورد فامیلی، دووبارە هاتوین لاتان بە کردنەوەی فیلمێکی تازە، بەڵام بەر لەوەی دەست پێکەین ئەگەر بینەرێکی تازە لە کەناڵەکەمدا subscribe ی کەناڵەکەم بکە و زەنگۆڵەکە چالاک بکە و هەروەها لینکی کەناڵی دووەمم لە خوارێ ئەم ڤیدیۆیەیە بۆیە ئەویش subscribe بکەن وەکو یارمەتیەک بۆ ئێمە. فەرموو ئێستا با دەست بە ڤیدیۆکە. فیلمەکەمان لەگەڵ ئەو منداڵانە دەست پێدەکاتن کاتێک تازە لە دایک دەبن و لە هەمان کاتدا منداڵێک کوڕ دێتە ژوورەکە و نازنامەی ئەو منداڵانە بەرداتەوە کە ناوی دایکی باوکیان لەسەر نووسراوە و پاشانیش پەرستارێک دێتە ژوورەوە و نازنامەکان دەخاتەوە شوێنی خۆی و دوای تێپەڕبوونی 12 ساڵ دەڕۆینە لای کچێک بە ناوی ئینچی کە خەریکی ئاهەنگگێڕانی ڕۆژی لەدایکبوونی بوو و هەروەها ژیانێکی ئێجگار خۆشی هەبوو کە ئینچی و جۆن دەیانتوانی پیانۆ بژەنن و دواتریش دەڕۆینە لای کچێک بە ناوی شین کە ئەویش هەمان ڕۆژی لەدایکبوونی ئینچی هەبوو و هەروەها ژیانێکی زۆر ناخۆش بوو لەبەر ئەوەی باری دارایین زۆر خراپ بوو و دوکانێکیان هەبوو و دایکیشی هەردەم لێی توڕە دەبوو لەبەر ئەوەی نەیدەزانی کارەکانی بەتەواوی بکاتن و بۆ بەیانیەکی کاتێک لە قوتابخانە دەبن ئەوە دەبینین هەردووکیان، ئینچی و شین، پێکەوە دەبن و وە دەرس و هەردووکیان هاوڕێ دەبن. وە دەبینین شین لە لایەن کوڕێکەوە گاڵتەی پێ دەکرا وە کاتێک ئینچی ئەوی بینی و چوو پارێزگاری لێ کرد و وە لە کوڕەکەی دا. وە کاتێک دەوامی قوتابخانە تەواو دەبێتن ئەوا ئینچی و جۆن بە پایسکیل دەڕۆنە ماڵەوە بەڵام لە ڕێگادا ئۆتۆمبێلێک خۆی بە ئینچیدا دەکێشێتن و دەڕواتە نەخۆشخانە و وە لەوێدا دایک و باوکی ئینچی کچی ڕاستەقینەی ئەوان نین. لەبەر ئەوەی جۆری خوێنیان جیاواز دەبێت لەگەڵ وان وا لە نەخۆشخانەدا دکتۆرەکان توانیان ناونیشانی کچە ڕاستەقینەکەی خۆیانی پێ بڵێن کە بانگی دایکی ڕاستەقینەی کچەکەیان کرد و لەوێدا بۆیان دەرکەوت کە کاتێک تازە لە دایک بوون ئەوە منداڵەکانیان گۆڕاون بۆیە دایک و باوکی ئینشی بڕیاریان دا ئەم بابەتە بە کەس نەڵێن تاوەکو ڕێگە چارەسەرێک بدۆزنەوە بەڵام دایکی شین بە کچەکەی وت و کە وتی تۆ کچی ڕاستەقینەی من نی و بۆیە شین یەکسەر دێتە لای دایک و باوکی ڕاستەقینەی خۆی و هەروەها ڕاپۆرتی پزیشکی هێنا و دایە دایک و باوکی و کە لێرەدا دەزانین شین زۆر توڕەیە لە ناخەوە لەبەر ئەوەی وتی ئەم ژیانە ناخۆشەی من بەسەرم بردووە دەبوایە تۆ تێدا بژیبایە و لەو کاتەدا کاتێک ئینشی بە بابەتەکەی زانی و زۆر دڵگران دەبێت و وەیەکسەر ڕادەکاتە دەرەوە و هەروەها براکەشی جۆن بەدوای دەڕواتن کە دەڕۆنە لای ئەو دارەی کە ناوی خۆیان لەسەری نوسیبوو و جۆن پێی دەڵێتن تۆ بۆ هەتا هەتایە هەر خوشکی من دەبیت و هەروەها هەرگیز لێت دوور ناکەمەوە بەڵام ئینشی زانی کە چیتر ناتوانێت لەگەڵیان بژیتن، یەکسەر دەڕواتە لای دایکی ڕاستەقینەی خۆی، بەڵام کاتێک دایکی ئەوی بینی، وتی دەبێت بگەڕێیتەوە لای خێزانەکەی خۆت و کە ئەوان خێزانێکی دەوڵەمەندن و منیش ژیانێکی زۆر سەختم هەیە، بۆیە نامەوێت ئازار بچێژیت و لەو کاتەدا دایکی ناڕاستیەکەی دێتە ئەوێ و لە دایکی ڕاستی ئینشەی پاڕاوە بۆ ئەوەی کچەکە لەگەڵی بمێنێتەوە و نەیباتە لای خۆی لەبەر ئەوەی گەشت دەکەنە ئەمریکا و چیتر لەم وڵاتەی نامینن، بەڵام کاتێک ئینشا ژیانی دایکی ڕاستەقینەی خۆی بینی و زانی ژیانی زۆر ناخۆش دەبێتن بە تەنها و یەکسەر بڕیاری دا کە لەگەڵی بمینێتەوە تا ئەبەد و نەڕواتە ئەمریکا، بۆیە شین و خێزانە ڕاستەقینەکەی دەڕۆنە ئەمریکا و هەروەها ئینشا هەر لە قوتابخانەکەی دەمینێتەوە و لەگەڵ دایکی ژیان ئەکاتن کە لێرەوە ئینشا ژیانێکی زۆر سەخت بەڕێ دەکاتن و توانی قوتابخانە بە سەرکەوتوویی ببڕێت و ببێتە پەرستارێک لە نەخۆشخانەیەک و بەهۆی ئەوەی کچێکی زۆر دڵسۆزە هەموو نەخۆشەکان ئەویان خۆش دەوێتن و هەروەها خەمی موچەکەیەتی و کە دەیویست هەر کاتێک وەری بگرێتن ئەوا بڕوات لۆ دایکی سەرف بکاتن و دوای تەواوبوونی کاری یەکەمی ئەوە ئینشا کاری دووەمشی دەکرد کە کاری دووەمی بریتی بوو لە فرۆشتنی خانووکان و لە نووسینگەیەکی خانوو فرۆشتن کاری دەکرد بۆیە ڕۆژێکیان کاتێک خەریکی فرۆشتنی خانوویەک بوون کە بڕیاری دا لەگەڵ هاوڕێکەی بڕۆن بۆ ئەوەی خانووکەی بە کڕیارەکانی نیشان بداتن و لە ڕێگادا کوڕێک دەبینن بە ناوی هانی کە دەگاتە بنکەیەکی پشکنین کە هانی کوڕێکی زۆر دەوڵەمەند دەبێتن بەڵام لەو کاتەدا هیچ بڕێکی پارەی لەلا نەبوو و هەروا کارمەندی بارەکەش داوای هەندێک پارەی لێ کرد و کاتێک هانی چۆوە لای و کە وتی پارەم پێ نیە و کارمەندەکەش بەهۆی جوانی هانیوە زۆر ئەوی وەستاند و کە ئۆتۆمبێلێکی زۆر وەستان بۆیە ئینشە هات و پارەکەی لە بڕی دا و کاتێک ڕۆشتن ئەوە هانی وێنەی ئۆتۆمبێلەکەی گرت و بۆ ئەوەی دواتر بیدۆزێتەوە و دواتر ئینشا دەگاتە خانووکە و کە توانی بە ڕێگای خۆی خانووکەی بفرۆشێت و زۆر دڵخۆش دەبێتن و کاتێک هاتەوە دوکانەکەی دایکی بینی باندێکی مافیا لە دوکانەکەی دانیشتبوون و هەروەها داوای باجیان لێ دەکرد بۆیە کاتێک ویستیان لە ئینشە و دایکی بدەن ئەوە ئینشە ناچار دەبێت و کارتی بانکی دەردەهێنێت و بۆیان فڕێ داتن بۆیە ئەوانش یەکسەر کارتەکەی دەبن و دەڕۆن کە لێرەدا دایکی پێی وت خۆزگە سەفەرت بکردبایە ئەمریکا و بۆ ئەوەی ئەم ژیانە ناخۆشیەت نەبینایە و ئینشەش وەڵامی داوە وتی کە تاوەکو کۆتایی ژیانم ئەم کارە ناکەم لەبەر ئەوەی تۆ دایکی ڕاستەقینەی منی و کە ژیانت هەرچەند ناخۆش بێتن ئەوە دەبێت لەگەڵت بم بۆ ئەوەی ئەم کاتە ناخۆشانە تێبپەڕێنیت و دەگەڕێنەوە لای هانی کە لە کۆبوونەوەیەکی زۆر گرنگ دەبن و هەر خەریکی مۆبایلەکەی دەبێتن و ئاگاداری کۆبوونەوەکە نابن تاوەکو نامەیەکی بۆ دێت لەلایەن کەسێکەوە کە وتی ناونیشانی ئەو کچەمان دۆزیوە و کە یارمەتی تۆی دا بۆیە ئەویش یەکسەر داوای کرد کە. بانگێشتی بکەن بۆ ئاهەنگەکەی خۆی وە دواجاریش بۆمان دەردەکەوێت کە هانی هاوڕێی جۆنی برای ئینشیە وە هەروەها هاوڕێیەکی زۆر نزیکیش دەبن وە بۆ شەوەکەش ئینشی و ڕانی هاوڕێی دەڕۆنە ئاهەنگەکە وە لەوێدا ئینشی گارسۆنێکی بینی کە خەریکی کۆکردنەوەی هەندێک شتە بۆیە ئەویش یەکسەر بالیفێکی خستە ژێر قاچی بۆ ئەوەی قاچی ئازار نەخواتن وە لەو کاتەدا هانی هەموو شتێک دەبینێتن وە دوای ماوەیەک ئینشا گوێی لە موزیکی پیانۆ دەبێتن وە وای زانی برایەکەیتی وە کاتێک لێی نزیک بۆوە ئەوە بۆی دەرکەوت هانیە وە کاتێک هانی ئەوی بینی و ویستی لێی نزیک ببێتەوە بەڵام ئینشا ڕەتی کردەوە و یەکسەر لەلای ڕۆشت وە چۆوە لای ئەو دارەی کە کاتی خۆی لەگەڵ برایەکەی لەوێدا یاریان ئەکرد وە لەوێدا گوێی لە گۆرانی ڕادەگرت بەو ئامێرەی کە برایەکەی بە دیاری بۆ هێنابوو وە هەروا جۆنیش هەرگیز لە یادی نەکردبوو کە زۆری حەز دەکرد بیبینێتن. بەڵام ناونیشانەکەی نەدەزانی و بۆ ڕۆژی دواتر کاتێک هانی و هاوڕێکانی دانیشتبوون لە چێشتخانەیەک کە بینی ئینشا خەریکی خزمەتکردنی وانن و خواردنیان بۆ دەهێنا تاوەکو کوڕێکیان ویستی گاڵتەی پێ بکات و و هەندێک پارەی فڕێدایە بەردەمی و ئەویش ڕەتی کردەوە پارەی زیاتر وەربگرێتن کە یەکسەر ئەوان بەجێ دێت و دەڕوات و هەروەها هانیش دەڕواتە دوای و داوای لێبوردنی لێکرد لەبەر ئەو ڕەفتارەی هاوڕێکەی لەبەرامبەری کرد کە هانی ژمارەی مۆبایلەکەی لەسەر دەستی نوسی و و لەهەمان کاتدەوە ئینشا ئەو کاتەی هاتەوە یاد کاتێک براکەی جۆن کاتژمێری لەسەر دەستی دروست دەکرد، بەهەرحاڵ دواتر ئینشا دەڕواتە لای دوکانێکی چاککردنەوەی ئامێر کە داوای لێکرد ئەو ئامێرە موزیکەی بۆ چاکبکاتەوە، وە هەروەها وەستایەکەش شۆک دەبێتن کە وتی چۆن تاوەکو ئێستا ئەم ئامێرە کۆنە بەکاردەهێنی، بۆیە ئینشا ئامێرەکەی لەلا بەجێ دەهێڵێت و دەڕواتن، وە دوای کەمێک براکەی جۆن دێتە ئەوێ و کە ئەویش هەمان ئامێری بۆ هێنا بۆ چاککردنەوەی، کە وەستایەکە وتی کەمێک بەر لە ئێستا ئەوە کچێک هات و هەمان ئامێری هێنا بۆ چاککردنەوە، بۆیە کاتێک جۆن ئامێرەکەی خوشکی بینی ئەوە بە ڕاکردن چۆوە دەرەوە و بۆ ئەوەی بەدوای بگەڕێتن و دوای کەمێک گەڕان ئەوە خوشکەی دۆزیوە و کە دیمەنێکی زۆر دڵگران دەبێتن و داوای لێکرد بڕۆنە شوێنێک بۆ خۆیان دابنیشن و کاتێک دانیشتن ئەوە ئینشا وتی ناتوانم قسە بکەم و و یەکسەر لەلای دەڕواتن کە یەکسەر دەڕواتە شوێنێک و دەست دەکات بە خواردنەوە کە بڕێکی زۆری خوارد و کە دەیوت بۆچی گەڕانەوە ئێرە چونکە ئێوە گەشتتان کردبوو بۆ ئەمریکا و دەیوت دەبێت ئەم خێزانانە لە دڵم دەربێتن لەبەر ئەوەی ئەوان چیتر خێزانی من نین. بەم شێوەیەش هاتە کۆتایی بەشی یەکەمی ئەم فیلمە بۆیە ئەگەر فیلمەکەتان بەدڵ بوو ئەوا لە comment بۆمان بنوسن بۆ ئەوەی بە زووترین کات بەشی دووەمی دابنێین خواتان لەگەڵ تاوەکو ڤیدیۆی داهاتوو.